پیاوی دوو ژنە، جەرگی کونکونە یان گوپی خرپنە، بزانین سەعدی کامیانە؟ ئەی وەی لەو هەوڵایە ئەمجارە چی قەومایە لە نێوان دوو ژندا سەعدی خاوی نەمایە. سەعدی داماو سەعدی چەندە بەدبەختی سەعدی گلایی لە کەس مەکە بۆ کردت بە دوو سەعدی. ئەی وەی لەو هەوڵایە ئەمجارە چی قەومایە لە نێوان دوو ژندا سەعدی خاوی نەمایە. سەعدی داماو سەعدی چەندە بەدبەختی سەعدی گلایی لە کەس مەکە بۆ کردت بە دوو سەعدی. دوو ئەڵقە و یەک پەنجە قبوڵی کام وەزعە لە شەڕی ئەم و ئەودا قەت چا نابێ ئەم وەزعە وایە بۆی بکەی چارە و سەعدی زۆر نالەبارە و لە بەرامبەر ئەم و ئەو سەعدی زۆر شەرمەزارە و. ئێستە زانیتان سەعدی جەرگی کونکونە یان گوپی خرپنە. من دوعایەکی دەکەم ئەنگۆ هەموو برێن ئامین. چیە؟ خودایە بە گەورەیی و عەزەمەتی خۆت خوایە لێت دەپاڕێینەوە ئەو جارە ئاخر جار بیتن توشی ئەو مشکلانە ببین. ئامین. خوایە خوایە عەقرەشی بدەی ڕەشیدی جارەشکە ڕدێنی خۆی نەداتە دەست بزنە قوتەی. ئامین. یاڕەبی خودایە لێت دەپاڕێمەوە ئەو جارە ئاخر جار بی مشکلەمان بەسەر بێتن و وە بێ ئەمش تەمەن درێژ بم و لە بۆ عایلەی بمینێم. آمین الحمدللە یارب العالمین. کاک ئەوە ئەو جارە نەجاتمان بوو بەڕاستی ئەگەر وا بڕۆیش بایە دەبایە ئێستاکە سواڵ بکەین لە بەردەمی مزگەوتی گەورە. بالفعل. بەس الحمدللە خوا گەورەیە کاکە ڕزقەکەمان حەلالە ئەگەر ناو پارەی ئاو ئاو دەچوو ئای قوربانت بم. ئەی قوربانت دەبم خاڵە ئەری ئەسفەندیار خاڵی نیشای نەبایە کورە و پارەمان ئاو ئاو دەچوو. وەڵاهی کاک سەعدی ئەڵی با ئێوارە بڕۆین بۆ ماڵی خاڵی نیشا بە دەست و دیاریەوە. ئۆ تۆ تەواوی؟ ئێمە ئێستا کەوتمینە سەر ساجی عەلی. کورە کوڕم واز لە نیشای بینە جارشکە دامێ بچمەوە مارێ ڕاستە پیاوەتی کردیە بەڵام هەر ئەویش بوو کاکە دەیگوت ئەو بارە دەنێرم لە بۆ هەولێرێ. ئاخیری باش بوو ئەو مستەجینمەی ناسی و مشکلەکەی حەل کرد. ڕازی کرد سەعدی خەریکە مێشکمە تەقێ زۆر لێی پەسم یانی ئیشێ قۆڕەکە زلم شتێکی تری قەوس ئەهێنێتەوە پەردەستی. ئەخە بەخۆت بەخۆت ئەتۆ چی ماخرە ئەو زەلامە نازدارە تۆ دەیری خۆ لۆی دایە دەستی. چوزانم عەقڵی خۆم مامە دەست بزنە قوتەی بەلا ڕێیان بات. باشە باشە ئەوڵە ئەمیرە ئەم پرسیارەشی لە تو دەکەم. بەڵێ کاکە گیان بەڵێ. ئەوە بە چەند مانگی لە دایک بووە؟ وەڵا بە کاتی خۆی نۆ و نۆ. دڵنیای؟ ئەرێ بەخوا نۆ مانگ و نۆ ڕۆژ. ئەتوو لە منداریەوە متابعەت کردی هیچ لێ نەهاتێ شتەک بەسەری کەتبی؟ کورە ماشەڵڵای خوای لێ بێ کورە مێشکێ بە کوڕی منەوەیە بە کێوەیە لەم دنیا کە ئەها ئاوایش دەسایەتە ئیشەوە ئاوا ئەڕوا. بۆ بە مناڵی گوێز لاوەتێ؟ ئەڕوا ئەڕوا. وەچی دەگاتە سەرکەوتن یەکسەر دادەبەزی یانی ئەوە مۆخی سەرکەوتنی نەقوستانە بۆ خودایە نێرە کەر لەقەی لە مێشی دایە بە مناڵی بە مناڵی ئاوە شتێکی وا بوو نێرەکەر نەبوو کەسێک مانگا بوو کەسێک هاو لە دوورەوە ئیتر کە ئاوا خۆی پیاکێشا بەم کوڕی منە سەری یەی بە دیواروشتا عەزێتی بوو تۆزێ بەڵام هیچ تەئسیری نەکردۆتە سەر مێشکی. هیچ ها چی مارم قەبرە ئەوە نییە تۆزقاڵێک عەقلی نییە هەرچەندە لەگەڵ ڕێز لەگەڵ ڕێز زۆر شکایەوە بەس قەید و حەقیقەتە باس دەکەم. وەڵای کاک سەعدی پێش تیجارەتەکە هاتم لەگەڵیدا ئەمبینی بێتاقەتەر وایە کرد ئاخ پارە ئاخ پارە وتم مشکیلەت چییە کاک ڕەشی وتی وەڵا من ئەوەیە کورە ژیان ئاوا ناڕوا بەڕێوە نازانم چی وتم تیجارەتێک هەیە بەستوم کاک سەعد کاک ڕەشید ئەمە ئیشی کەسی گەورەیە وتی نە بابە ئیشی خۆمە تەواو جێبەجێکەم سەرەتا وت ئەتاکو چم بای دوو دەفتەرێک هێنم وتی نە بابە بای دە دەفتەر بێت. بەسە بەسە واز لە درۆکردن بێنە ئەم درۆیشە کرد خۆزگە خۆزگایەتی خوا وەڵایی بە یەک لەقە ئەم کرد بە سفر ئەم کرد بە zero zero سفر ئینگلیزی. وەڵا ڕاوەستە نێرە دۆزەر بەهاری ڕاوەستێ. ڕاوەستێ بابی بێ ڕاوەستێ. کورە بڵۆم تەقی سەعدی بالم ما. کورە داری شێخ چاوە. کاک ڕەشی گیان ئەوە چیە بە قوربانێ بە دانیشتوین ئەو کاتەی ئەو کاتەی لێت بدابایە وەچی لەسەر حدودی حدود. کورە لەسەر حدودی بووە من خۆمم ناسیوە تا لەو بە مردم مرد. خوا هیچ کەشمانی کرد. نا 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 کاکە لەسەر خوسارە مەڕۆ هەوکە الحمدللە ڕزگارمان بوو. ئەتوو چارەشکە کوڕم بە چاک بە خراپ توخنی دوکانێ مەکەوە. کورە سەعدی گیان چی تۆ باسی چیەکەی خۆ کوڕەکەم بێ ئیش و کار دانانیشێ بێ هەر ئیشێکی هەبێ. کوڕی تو بە کەڵکە ئیشێ نایێ سەت جار برمە ئیشی هەموو جارێ زەرەرەکی لە مندا هەموو جارێ هەموو جارێ. ئیشەکانت هیچ نەبوو. ئیشی وا هیچ نەبوو ها کورە کوڕم ئەو بە پڕۆژە گەورەیەمان تەسلیمی تو کرد هەر جارەک و پڕۆژەکە دەست پێ دەکرد فەشەل فی شەبەکە. ئەوجا ئەوەی پێی داوی ئەمن دەڕۆم دەچمە دوکانی هەستە ڕەشید با بڕۆین. کاک سەعدی گیان دەوە خۆ ئیشت بۆ کوڕەکەم دۆزەرەوە خۆ بیبە لەگەڵ خۆ و با لەگەڵ تۆ ئیش بکا تۆ لە هیچ شتێکی ڕازی نی. باشە کاکە ئەی من لە دوکان ئەو ناوەی پێ پاکەمەوە کە خەڵک قوماشە با شوێن قوماشەکان لە مەخزەنەوە شوێنی قوماشەکانم بۆ پڕکاتەوە ئەگەر خۆشمان چایە شتێکمان پێویست بوو چایەکی بێ شەکر بۆ من بێنە و دیژلەمەیەکیش بۆ تۆ. تەواو. چای شیرینە خۆی ئەگەر عەزێت نەبێ. ئەی بکەم بە مدیر عام. من لە ژێر دەستەمە ئیش کەم. ئێ لۆ لۆ کوڕم بە قوربانی ڕەشید دەکەم. من خوا خوا بێ و ئیشە دەدەمێ. ڕەشید لە جێی مامەتە. هەدی کوڕ کوڕی من. چایەکە ئاوێکە رەو نێ شتی تر نە. دایە گیان من لەوەم چاو ئەو بێنم. ئەبڵە. کاکە دۆزیمەوە. کو باوکە وای ڕۆ. شەریکە بووم. کورە پارەی مەساسەکی پێ نییە ببتە شەریکی من و ڕەشیدی. کورە خشەڵە پارەی دۆدرمەیەکی پێ نییە. کورە کاکی من کاکە بە با بڕێ ئەوە بە کەکە ئیشێ نایە. سەعدی گیان کورە بابە گیان کو کوڕی خۆ وای تۆ دەست نەگری بەسەریا ئەی قابیل ئەی چی ئەی چی بکەین ئێمە ها ئەی چی بکەم. وەڵاهی کاکی من یا ئەوەتێ دەبتە خزمەتکاری دوکانەکەی یا ئەوەتێ کاکە دەیکە بە مەندوب قوماشەکانمان لە دوکانان بگێڕینە بازاری لۆ پەیا بکە. تو بابزانی خۆی فکری پێ نییە خۆ نا قەینا قەینا سەعدی گیان یەک شتی بۆ ئەکەین ئەمە بەهەر حاڵ لێی پەسم خەریکە و دڵەمە تەقێ حەزەکەم بیکوژم بەڵام لە ئیشی کۆمپیوتەرا زۆر زیرەکە با ئیشی ئۆنلاینمان بۆ بکات. ڕەشیدە تو چی؟ بێرێ نیو چەوانت ماچ کەم. کورە ئەوەنە ماچ کردم مردم. ئوو چ سوورە مار داوامی نییە پیاو بێزی لێک دەبتەوە. کاکە تەواو ئەمە ڕازینە. کۆمپیوتەر؟ لە کۆمپیوتەری ها قوماشەکان عەڕز دەکەی مشتەری پیا دەکەی ڕیکلام لە بۆ پەیجەکەی دوکانی قوماشەکەی دەکەی. بەڵام شتێک هەیە لێرەیا پێویستم بە کاک ڕەشی هەبێ. لۆ خێر؟ یاڵڵا. کاک سەعدی ئەو قوماشانەی هەمانم بۆی عەڕزی کەم ئێ ئێمە بوکەڵە و شتمان نیە بیکەین بێ خۆ بێ بۆ نمونە ئەمە نازانم ناو قوماشەکانی ئێوە چۆنە بۆ نمونە ئەمە فڵان قوماشە فڵان قوماشە لەبەر کاک ڕەشیە تاقی کەمەوە بۆی عەرزی کەم بۆ لەبەر منە؟ ئەی ئا کورە با دەمووی نەشکێنم ئەی بۆ ئێزگاری ناوم نانێ ئاواز ها؟ بەخوا ساختە چیە ئەبڵە منداڵە چەند عەندەکەت پەروەردە کردی سەختاچە سەختاچە سەعدی سەعدی ئاواز خان. ئەدی. وەرەوە دڵەوە نەتەقێ کە جوانن وەڵای کە پێکەنن حەزیان لە حەد ناشرین بە من مەڵێ ئاواز خان جەنابی لیمۆ خان ئەوەندەی گیرفانی کاک سەعدی پاکەنەوە و گیرفانی کاک سەعدی ئەخۆن ئا مێزەکەتان خۆڵی پاری پێوەیە وەڵا ئەوەتان پاکردە نا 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 ئەوەی پاکردایەتەوە ئیستا شا هەنگوینی لەسەر ئەخوات. ئەی ئاواز خان ناو بۆ چیە؟ وەڵڵاهی بە خۆت جوابی دایەوە کاکە جەبا نەبتە شەڕەبەت. بەخوا کاکە من نامەوێت ئەوەمان ناوێ ڕۆم. کاک ڕەشی کاک کورە عەقڵی داوای خۆت بێ لێبوردن دەزەن. کەن داوای لێبوردن داوای نەکەن. لێبوردنی لێبوردنی داوای لێ بکە. لێبوردن نەکەم کاکە. لیمۆ تۆش. لیمۆ خان. داوای لێبوردن کە. داوای لێبوردن کە. نا نا وامە پێی دەرێ ئاواز خان. داوای ئەو ئاوازی داوای دەچی. ڕاستە بڕۆم. باشە باشە تەواو تەواو داوای لێبوردن نەکەم ئاواز خان. کاک ڕەشی ئەوە دری دەر ئەوەیە دری ناسی. نا نا کاک ڕەشی گیان. کاکە ئەوجا با ئەو مەسەلەش ببڕینەوە. پارەکەی. هەفتەی 50 هەزاری دەدەمی. مانگێ دەکات 200 هەزار لۆ خۆی. بە 200 هەزاری ژیانیش خۆش دەژی. بە قیستم دێتیان. نا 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 بە قست نییە. هەموو هەفتە جواب مەداتەوە 50 هەزار سەعدی گیان خۆ بەشی کافتریاکە ناچێت ناکا کە شەوان نەچێت. سەعدی قەینا. فێرە قوڕقوڕەت کردی کافتریاوە منداران بنێرە کافتریا بنێرە. چی بکەم ئەو دە وڵا گەنج. ئەمیرە بەسە عەیبە. گەنج. قەینا سەعدی سەعدی گیان من یەک شت ئەڵێم ئەمیرە خان کافتریا تەرک بکە کاکە من بۆ یەکەم بە 75 بەس ئەمێ نەچێتە کافتریای. بە قورعان ئەو کەمە، هەر هەر کەمە. ڕەزیلە هەر ڕەزیلە 25 بەسەر کەت بۆ خۆی نییە دەبی ڕۆژ لە کابە لای هەڵات. ئەی سەعدی 25 یش خاتری من با ببێ بەسە. هەفتە 100 هەزاری دەدەین و نا نا. ئێ تەواو. 75ەکە عەیب. تەواو کاک هەزار ڕازی ڕەشی گیان. بووی؟ وەکو سەرەتا ئا. پێشەکی. ئا، ئا، ئا. پێشەکیش. سەبر سەبر پێشەکی چ بابە خۆ قابیلە خانوو ئاوە بەکرێ. خانومان داوە بەکرێ عەزیزەکەم بزانم ئەو تەلەفۆنە چیە. ئەو هەنار هەنارە. ئەورێ وا کوڕەکەی هەنار قاچی چاک نەبوو. وەڵڵاهی فەقیری قاچی هەتا 20 ڕۆژکە جێچی لێ ناکەنەوە. دکتۆرێ باش دەناسم کاک سەعدی. واز بیرە کوڕم باشترین دکتۆرم لۆ گرتی دکتۆری باش دەناسم دەوێ نییە ڕا قاچی سەقەت بکە. وەڵا مامەی مامەی نیشا دکتۆرە زۆر باشە. واز لە مامەی نیشای بینە. نۆرەی مامی ما. واز لە شای کاک ئەوسە با بڕێ ڕەشی دەستە. هەست. ئەدی باشە خوا بخێر بە پێشم کەوە دێ کوڕم. یاڵا بڕۆ دوکان بکەرەوە. کلیلەکەم بەرێ. ئەمە کلیلی بدەمە تو. با کاک ڕەشی بیکاتەوە تا من بە ئیسراحەت دێم. بۆ من شاگردی تۆم؟ هێستا هەستا. هەسا لە کاک سەعدی هەڵم تەقان نۆرەی جەنابتە. دەی کاکە دەی دەی کاکە فێمان لە خودا. خوا حافیزتان بێ خواتان لەگەڵ خوا حافیزتان بێ. بێ. خوا لێو بەزیا بێ. شکریشی دۆزیەوە. ئاواز خان. کوڕم ئەو قاچەت لەوێ بێنە خوارێ بە جدی ناشرینە. خەتێکی پێم دێشی. ئێ کوڕم قەیناکە لەسەر مێزی نان خواردن بیەنە خوارێ دەی دەی کوڕی من. تخوا نا. کوڕم ئەی بە خوارێ. دایکە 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 تخوا هێواش. ئێ چ بکەم. دایە هێواش دایە. باش باش. ئەی ئەی دایە. هیچ نییە دەی. سەت جارم پێ گۆتی گۆتم کوڕم لەسەر قیر تۆپانێ مەکە لەسەر قیر تۆپانێ مەکە ئەوەش ئاقیبەتەکەی دیتت چ لێ هات دیتت بەخێر بێیەوە سلام علیکم. بەخێر بێیەوە ئەتو نەتگۆ سبەینێ دێمەوە؟ چی وەڵڵاهی گۆتم نەک وەزعی خراپ بیتن ئارام چونکە قاچیمان عەمەلیات کردیە گۆتم با زوو بچمەوە با کوڕی خۆم ببینم بزانم وەزعی کوە. یاخوا بەخێر حەیران بێیەوە. ئێستا وەزعت کوە؟ وەڵا بابە پێم گەشی. ئەو دەزانم چم لۆ هینای باقلاوە خۆشەکەشم لۆ هینای ئەرێ وەڵڵا دەرمانچەکم دێ وەرە حەیرانی حەیرانی دەبم ئێ وەزعتان کوە؟ یاخوا بەخێر بێیەوە. سەلامەت بی یاڕەبی. ئەوە چیە تاعینە نیە جەمەدانەکەت لێرە گیر کردیە. وەڵا ژانە سەرمە. هەر ڕۆژێ هەتا ئێوارێ وەکی بە بیرم بێ هەزرێ ژانە سەرمە تۆزە گرتیم هەم بە خۆتدا هەر تەمەشا کە تەمەشا. لە ڕێی دوور هاتۆ تۆ لە جیاتی قسەی خۆش. چوە من زوو هاتیمەوە لەبەر درینگۆ هاتیمەوە ئێوە نیە کاکە ئەوجا با شتەکت پێ بکەم بە بیرم هاتەوە ئەو دەهامە شێتمان دەکات. لۆ؟ ئەگەر ئەو دەهامە ئەو شارەی پێ چۆڵ نەکردین حەقت پێ. لۆ برام دیسان چی کردیە؟ برام حەقم نیە لۆم ئەو شارەی چۆڵ کەم وەڵا دەبیان بۆ هەمووتان بڕم. ئێ لۆ چ بووە؟ مەوزوعی شیرنی. خوایە گیان. دەزانی کێم دیت؟ کێ؟ کاک یاسین. یاسین کێ؟ یاسینی مامی شیرنی. ئای خوایە. دەزانی چی دەگۆت؟ دەیگۆت شیرن هەموو ڕۆژێ دەگریێ دەرێتن دەهام واز لە من ناینی. درێ شیرین درێ کاکە مە لەیەکتری ناگەین جارەک لێک جیا بینەوە خە مەعقولە دیسان بچمەوە بن دەستێ دەهامی. بە قوڕعان سەت جار بۆ برام وتوە کوڕە کوڕە برام ئەتو واز بینە واز واز لەو ژنەی بینە. ئەجە با من شتەکت پێ بلێم هەردووکمان عایلەی ماری شیرین دەناسین ئەرێ وەڵا. ئەوانە عایلەیەکی خەتەرن ئەوانە کەللە ڕەقن باوەڕ بکە لێمان بە قەومێ نیە دەبێ ئەو شارەی چۆڵ بکەن ئەمرۆ. وەڵڵا سەت جارم پێ گوتووە وتومە برام واز بێنە تۆ واز لەو ژنە بێنە تازە بۆ یەک نابن تێناگەم. ئەوجا ئەمە قسەی خۆمم کرد. ئەه ئەوە بۆ کوێ؟ دەچم خۆم دەگۆڕم. ئێ دە بڕۆ باشە. ئاخر قسە چڕەقە قسە دەرێ بەردە. وەڵا دەڵێن قسەی خۆت گەلە خۆشە. خوایە برام تووشی هیچ نەبی. ئەرێ وە چییە کە ئێڵەی کەڵەشێری شامی گەنمە خۆیت؟ ئەمەش تەواو کاک ڕەشید گیان تخوا بێدەنگ. ئەمەش تەواو ئێستا بەشەکەی تر ماوە کاک ڕەشید گیان. بەڵێ. جا تا ئەمە تەواوەکەم بۆ ناڕۆی دووچا بێنی. دووچا؟ ئەک بەسەر چاو. دیژە خۆی یا شیرین. خوا ئاگای لێ بەم بە ساحەی دەمتا نە گۆڵچی تێیاڵم نە گۆڵچی تێیاڵم نە دیفاع. دانیشە دامە تەواو نییە. شاگردم بچم چا بێنم. بەهەرحاڵ کاک ئەوە ناوەکەم داناوە لەگەڵ پەیجەکە هەمووی ڕێکە دوکانی سەعدی بۆ فرۆشتنی هەموو جۆرە قوماشێک ناونیشانیشم داناوە. خۆ تۆ ئەتەوێ بە لەقە ناوسکێ ببڕم ئەی ناوی من بۆ دانانێی کاکە دوکانەکە هی منە دوکانەکەتان داگیر کردووە ئەتەوێ پەیجەکەش داگیر کەیت. بەقوربان فەرقتان نیە ئێوە خۆن ئەمە ئەمە جەریدە نیە بنوسم دوکانی ڕەشید و سەعدی بۆ فرۆشتنی هەموو جۆرە قوماشێک ئەوە. کاکە ئەتکەم بە admin. Admin چیە باوکە ڕۆ؟ کاکە با تێت ئاوا تێت گەرم ئەبیتە حەرەسی پەیجەکە. من ئەبم بە حەرەس؟ ئا. من حەرەسم بینیوە شەو لە گەراج بێ بەس حەرەسم نەبینیوە حەرەسی page بێت. ئەبێ ئەبێ بەس یەک شتێکی تر تخوا لەم سەرەوە کاک ڕەشید چونکە ئێمە لە بازاڕەکە سومعەمان هەیە ئافرەتە شتەکان لایک و کۆمێنتەکان ڕێک مەچۆ نامەی بۆ بنێرە سڵاو ئەم کاتەت باش لەسەر من و کاک سەعدی زۆرەکەوێ. کورە خڕە کوڵە ئەوە قابیل بە خۆتە کە لەگەڵ کچانەی من تاقەتم نییە جوابی حاجی بەمەوە ئیسە کۆمێنتی کچان جواب ئێمەوە ئەوە چیەکەی؟ وەڵا ڕەسم بۆ پڕۆفایلەکەی گروپەکە نی عەفو پەیجەکە. بابە گیان تۆ ڕوویکە خۆم ڕوویکە خۆم جوان ڕەسمی من بگرە ڕەسمی من بخە سەر پڕۆفایلەکە. کوڕە کاک کاک ڕەشی گیان لێشم تێک چوو مناڵە ترسێنی. مناڵە ترسێنی؟ ئای چی؟ ئەی ڕەسمی خۆتی بۆ ناخەیتە سەر سوێن بەخوا دوکانەکەم جوملەیە ئەبێ بە مفرەد ڕۆژی نیو مەتر قوماش نافرۆشم. دەسەکەینە چی ڕیکلامەکە خۆتەزانی ئێمە ئەو پەیجەمان بۆ داناوە بۆی ڕیکلامی بۆ بکەین ڕیکلام چیە بە بازاڕی کردنی بەرهەمەکەمانە ئەو شتەی کە هەمانە ئینجا لێرەیە من بە حوکمی ئەوەی سەرپەرشتیاری بەشی ڕیکلامات و مارکێتینگم لێرە پێویستم بە ئەکتەرە بێ و تۆم هەڵبژاردووە وەکو ئەکتەر بۆ ئەوەی بۆسە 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 ئەختەر قوماشمان لێ بکڕێ. ئەکتەر ئەکتەر یانی مومەسل تەمسیل تەمسیلی بکەی. ئێ باشە ئێ دەی. ئا بۆ نمونە ئەم قوماشە ئەم قوماشە ئەگریتە دەستەوە من لێرە ئاوا ڤیدیۆتەکەم دێمە ئەم لا ئەڵێی مژدە مژدە وەرنەوە ئێستا ئەو قوماشەمانەیە بەوەنە ئەوە نامێنێ چتە لایەکی تر قوماشەکەی تر دێنی ئاوا ئەوە ڕیکلامێک ڕیکلامێکی ترێ بۆ نمونە. تۆ بۆسە بۆسە ڕیکلام ڕیکلام چیە من ڕیکلام کەم کورە تۆ یەک ڕۆژ مابێ بەدەستی منە ڕۆی سوێن بەخوا مێشکە تەقێنم بۆ عەقڵیەتم بۆمە دەست عەقڵی تۆ ڕیکلامیکی ئەسڵەن شتی وا هەر ناکەم نابێ نا کاکە کاک ڕەشی گیان ڕیکلامێکی تر هەیە ئەوە پێڵێن قولاب لە دنیای social media سەر ڕاکێشا بینەر ڕاکێشی باشە مشتری ڕاکێشی بۆ دیتە سەر ئەم مێزە لەسەر ئەم مێزە ئەوەستی لە ناکاو من ئەلێوە تەسویرەکەم خۆتەکەوێنی کە خۆتەکەینی ئاواڵەی موژدە، ئێستا قوماش مەتری بە 1500. ئە لەوێ ئەو قولابەی کە دروست بووە ئیتر نییە هەم پێ ئەکەنن خەڵک دڵخۆش ئەبێ قوماشمان لێ کڕن. خوا لە عەمرێ نەمێنێ بۆ نیەرە قەلم لێوە خۆم ئەڵەمە خوارەوە ملم بچێ بە قولاپە. کوڕە بۆ خۆت باشە کاک ڕەشید. کاک ئەوە ناکەین ئیستا شێوەیەکی تر هەیە مەسەلەن وەک وتم ئەو تەبیعەکانە باسەکەیت و قوماشەکانمان ئاوایە ئاوایە کاکە زانی چەند باشە باوەڕکە برادەرێکم هەیە خەریکی ئەو ڕیکلامانەیە ئێستا نیە هەر وازی لە دوکان هێنا دوکانی داخستوە. کورە با کەلێ نێم بەسەر لوتان پێت ئەڵێم نایکەم ڕیکلام ناکەم واز بێنە بەقوربان لەو مەوزوعە. دوکانی داخستوە بەس لەسەر ڕیکلامە ژی. بکوژم بەقورئان یا خۆم بکوژم یا تۆ. عەقدت بۆ دێ 500 دۆلار عەقدی تیایە 1000 دۆلار وەڵایی ئەگەر جلی ژێرەوە بێ یاخود مەسەلە مەسەلە. کورە دا عەیبە نمونە نەیڵێیتەوە. وەڵایی لەوەیە 2000 دۆلاریش بێ. ملیۆنێکیش بێ وەنەڵێیتەوە. نمونە نمونە وەسم مەبەستم پارەکەی پارەی زۆر چاکی تەواو بەناوبانگیش ئەبی ئیسا ئەیکەی؟ نا ئەوە مەوزوعە باس مەکە. تەواو ئیسا من شەخسیەتی من و سابوون و قژم هەر نییە تا بیشۆم سابوونی چی؟ بە ئەکتەرێکی تر ئەڵێم بەڵام قسە لەم سەرەوە خۆشە 500 دۆلارێ بێ بدەنێ. چی چی چی؟ 500 دۆلار. 500 دۆلار من بیەم؟ کاکە من بەخۆم ئەیکەم. مادەم مەوزوعی پارە مادەم مەوزوعی پارەی تێکەو یەک دینار بە باوکم نایەم خۆم ئەیکەم. ڕۆمە چییە بۆ پارە هەموو شتێک ئەکا. کورە وز بە مردوو مرێ پارە پارە هەموو شتێکە سوێن بەخوا لە تەیارەی پەنجەرەوە خۆم فڕێمە خوارەوە بەس پارەی تک تەکە نەیەم. تەیارەی پەنجەرە یان پەنجەرەی پەنجەرەی تەیارەوە لێیشم تێکچوو لە خۆشی پارەکە. کاکە کاک ڕەشید گیان ئینجا من هاتووم بۆ ئێرە ئیش کەم و دوکان ڕاست کەمەوە حەزم بە زۆر قسە کردن نییە. ئەمە ئەو پلانەیە کە دوێنێ دامناوە لەسەر ئەم ڤیدیۆی کە یەکین ئەمە سیناریۆکەیە و بە شێوازێکی تێکست و شتم بۆی نووسی وەکو گۆرانی ڕیکلامەکە ئەکەین بۆ قوماشەکە. یەک کەلیمە قسە نەکەیت بۆ؟ ئەقڵم ماوە دەستی ڕیکلامەکە کەم ئەنوا ئەشقاڵ پەنێک بە من ناوە سوێن بەخوا شتی واو کردووە دایک شیری ناداتێ لە داخی و ئیشەی تۆ تەواو بە کابرا ئەمە هەڵگرە بیخەرۆ باخەڵی خۆ نەنە بە کابرا مەڵێ ڕیکلامەکە ئەکەین وەعدم ماوە پێ خۆم شتم حازر کردووە. قوماشەکە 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 جوان باش ڕاستە ڤیدیۆ بەسەر سەیکە بەسەر یەکەم جار ئا لێرە دایانیم ئەی قولابەکە نەکەینەوە وتم تەقلە لێرەوە بۆ قلاسە باش باش سەیکە ئەلێەوە دێی سەیکە کاک ڕێز ئەلێرەوە ئەمە ئەیەنی ئەمەم دانا ئەمە ئەیەنی وەکو مایک سەیرم کە. ئەلێرە بۆسە تۆ ئەیەنی وەکو مایک. ئەو ئەوەی تێکستی خۆت نوسیوە. ئەمە دە ئاوا ئەکەم کاکە نەوەک جار بە جارێ لە بیرم بچێت ئا دە یاڵا دەی. دەی باش وابزانم. لێم تێک مەیە کاکە. عەفو. زەحمە نەبێ تو خوا تەداخولی ئیشی من مەکە. باش. زەحمەت نە نا نا کورە دە ئەڵێم باشە تەداخولی کاکە ئیشی مە باش. وەڵڵاهی دەست بەرە بۆ. کەپووت ئەکەوێتە خوارەوە. باشە دەی کوا بەس کۆپلەیە؟ دەی قوماشەکە قوماشەکە. تۆ عەیبی نییە. ئا یەک دەقە. بچۆ دواتر تۆزێ بچۆ دواتر. تۆزێ بچۆ دواتر. ئەزانی چیەکەم؟ نا بچۆ ئەوێ لەبەرەوەی ئەلێوە دێم ئەلێوە. لەبەرەوەی سەیرەکەم نا نا. یەک دەقە یەک دەقە. ئەرێ وەڵی کە لەبەری تەماتەوە بڕیەوە چی ئەکەی؟ دەوە یە قولابە قولاب. قولاب. یەک دوو سێ. قوماشەکە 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 جوانە هەرزانە نایابە لای ئێمە دەسەکەوێ تا بڵێی سوور و جوانە بۆ ئافرەتی خانوومانە قوماشەکە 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 لای ئێمە هەرزانە بۆ ئافرەتی خانوومانە تا بڵێی سوور و جوانە قوماشەکە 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 باقی ئەو قورعانە ئا لەمەی بکڕە لە 47 ساڵی شووەکەیت. دەست خۆش. ئەوە تۆ قەدیمیش خەریک ئەم ئیشانە بوویتە. تەئکید. وەڵڵاهی ئافەرم. ئەوە دانا. چونکە ناوی خوا چۆن بوو. وەڵاهی سەروو دوو ملیۆن بینەری نەبێ ئەیتاشم ئا ئەم سمێڵە. حەزیش ناکەم بم بە دەمتا. کاک ڕەشید گیان. تۆ ڕێم کە. فەرموو. وەڵاهی جوان دەرچوو. ئەوە یەکەم ڤیدیۆمان ئاوایە بێ وانی تر چۆن. بەدڵێ بوو؟ زۆر زۆر. ئەمە هەر ئەڵەگرم هەتا هەتایە نایفەوتێنم. ئاه یادگاری وەکو یەکەم ڤیدیۆمان. کاکە ئەوە من وا مۆنتاژ و شتێکەم ڤیدیۆکە و ئەشینێرم بۆ ئەو page انەی تر بەڵام یەک شتێکە یانی بڵاوکردنەوەی کە وەکو ڕیکلام داگرن ڕاستی پارەیان نەوێ ئەوان. پارە؟ ئای چی خۆمان بڵاوێکەینەوە هیچ سپۆنسەر ئینسان پارەی تێکە و کورە تۆ واز لە پارە بێنە خۆ بەقە و پێنجەزاریەکە دی یەک دینار نایەم. کاک ڕەشید گیان ئەو ڤیدیۆ جوانەمان کردوە لای خۆمان بڵاومان کردۆتەوە سپۆنسەریشی لێ ئەدەین بەڵام ئەبێ page ەکان تریش هەیبێ. لا حول ولا قوة الا کەمە کورە چیە 300 400 دۆلارێک چەند چەند 300 400 دۆلار کورە بۆ خاتری خوا کڵاوەی ئەژنۆمە تەقێنێ 300 دۆلار. ئەی تۆ خێرەکەی نازانی چەنە دوایی. یەعنی خێرێکی باشەکە؟ ئەگەر هەشت قات خێری نەبوو ئەم سمێڵاتە. ئاخر وەکو جارەکانی تر نەبێ بۆ خاتری خوا سوێن بەخوا لە. زۆر جوان دەرچووە دڵنیابە. بینێرە. تەواو. لیمۆ ئەو بۆچی ئەو ترێ نایەنی بیخۆین هەمووی خەسار بووە. دایکە تۆ وەرە واز لە ترێ بێنە من ئەڵێم کاک مێشکێکی پێوەیە کەس پێوەی نییە سەیری ڕکلامەکەیان بکە کە جوان چییە؟ جا دایکە ئەکتەریشیان فڕیوە. بەڕاست؟ ئەی چی؟ ئەک دایکی بە قوربانی مێشکێ بێ بێژەن. ئاوا ئەبێ دە بزانە بزانە ئەوەتەی دوکانی هەیە سەعدی بەقەدەر ئەم ماوە سەرفیات تێ بێ. ئەکید ئەوەتا هەر لە comment داوایە کە دەڵێن لەو قوماشەمانەوێ. کە جوانە. زۆر. وەڵڵاهی کاک ڕەشیدیش زۆر باش ئەتوانێت ئاوا قوماشەکان پیشان با. ئارە وەڵا خۆ یەکەم جار گاڵتەی پێ کرد ئەوەتە فەرموو عاکە جوان دەرچووە ئارە وەڵا بە قوربانە بم کوڕی خۆم. تۆ بۆ سڵا comment ەکان بخوێنمەوە. ئەدی بزانە ئەڵێ چی. سەعدی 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 وەرە. چت دەوێ؟ وەرە ئیشم پێتە. چت دەوێ ها؟ سەعدی وەرە وەرە سەیری ڕەشید کە. خۆی کردە فلیم. شێت بووە؟ سەعدی دەڵێ هیچ واستان لە ئیشی قوماشە ناوە ڕیکلامان دەکەن؟ خۆ وا من ئاگام لە هیچ نییە با بکەمێ بزانم ئەو شێت بووە یان دەوێ حەیامان ببات. بڕۆ بڕۆ هەتا حەیای نەبردووی بڕۆ. جلەکانی وتی کردیە؟ وتیم کردیە بڕۆ لەبەری کە. دایە بینە با comment ان بخوێنمەوە بینە. ها کوڕم. کوڕە وەڵڵا بوویتە ڕەقەم. ئێ؟ ئەها. ئەشەو بیلا. ڤیدیۆکە بۆتە trend لە هەموو social media. Trend؟ Trend. بەڵێ. یان. دەتوانم ڕسمێ بگری؟ نا نا مەجالم نییە گوڵی من دوای وەرەوە دوای. گوڵەکەم سێشەمان مەواجەیە. خەسەخانەیە. باشە باشە. کاک ڕەشی ها ئەها comment هاتووە هەمووی دەستخۆشیە ئەوە نامەیەک هاتووە. باشە. سڵاو بەڕێز ئەم کابرایە ئەگەر عەزێت نەبێ بۆ ڕیکلامێکی فانیلە ئەمانەوێ. فالینە؟ ئا. ئێ چیتر؟ ئێ تەواو بەشدارە بی بەسە بێ فانیلێکت دەبەرا بێ. کێشە نییە. پارەی باشی تیایە 500 دۆلار. ئۆه دەی. تەواو؟ تەواو. مەوعیدی بۆ دانەم ئەڵێم دوو ڕۆژ تر. ئەلۆ. باش. حاجی تۆفیق حاجی تۆفیق ئەوەندە حەیامان هەبوو ڕەشید ئەویشی برد. نا واللە هاچی چۆ حالی چۆ واللە هەوە و هەویشە و پەیجەکە ئی خۆمانە. تێک چووە. بە ناشکوری ناڵێم قوتە بزنەکمان هەیە قوتە بزن قوتە بزن چۆیە ڕیکلامی پێ کردی حەیا منی بردیەوە کورە پێی ڕەش دەکەمەوە نییە بەس شەقی دەدەم کورە لە بەیانیەوە سە تەلەفۆن بۆ بکرێ کاکە ئەمە حەیامان هەیە لە بازاڕەکە دەی دەی کاکە خواحافیز خواحافیز. ئەرێ تێک چووی ڕەشید دەکەمەوە و نا ڕەشید ها نا سەعدی. ئەتو عەقڵت هەیە کاکە خۆت کردتە مەزەی تیکتۆکی. مەزە نیە کاک سەعدی مەزە نیە شانازی پێوەکەم. ئەتو بێدەنگ بە کورە ئەو کەتنە ئەتو پێت کردیە. تۆ دانیشە. کورە ئەزیزەکەم ئەمە ناوبانگمان هەیە ئەتو پیاوەکی لەناو عالەمێ دیاری پیاو ماقوڵ برادەرتە ئەوە ئەوە چۆن جورئەتت کرد ئەو ڤیدیۆیە بکەی؟ بۆ جورئەتەکەم ئەزانی چی comment ی بۆ هاتووە بە دەوڵەمەنە بین دەوڵەمەند بەناوبانگە بین. کورە ئەو دەوڵەمەندیەم نەویست کە شەخسیەتت لەدەست بدەی کورە شتی وا چۆنە دەکەی ڕەشیکەوە بابی من ڕەشیکەوە. بابە بە قسەی مەکە ڕەشیکەرەوە چییە؟ کورە کاکی من ئەوە کەنجی نیشی تووە ئیشی تو قوماش فرۆشتنە. کاکە داوای 300 دۆلاریان ئەکرد بۆیە خۆم کردم. ئەی بابا کورە تو چ ڕەزیلی کورە تو ئیشی ئەم عالەمەی داگیر کردیە کورە ئیشی تو کەسابەتە ئەوە ئیشی ئەکتەرەکانە نەک ئەوەی بێتون لە بۆ پارەی لەو گۆرینی خۆی قەشمەر بکاتن. سەعدی من وەک تۆ لە تەڕ ناخۆم و لە وشک بخەوم بەخوا حەماڵی بێ یکەم لەسەر وەم دوکانەیشەوە. لەسەر حیسابی من نایکەی لە دەرێ چ دەکەی بکە ڕەشیکەوە. وەڵا ڕەشی بابە ناکەمەوە بابە. سلام علیکم. علیکم السلام و رحمة اللە و برکاته. یەک تۆزیشم بۆ کابرای هەیە. بە من. چیت کردوە؟ چی کردی کاکە؟ ئەوە فەیسبووکی داگیر کردوە، تیکتۆکی داگیر کردوە، گۆرانێکی خۆشی وتوە، دەمەوێ یەک ڕسمی لەگەڵ ئەو کابرایە بگرم. هاو. وس تەواو سەعدی بەناوبانگ بووم. بڕۆ بابە بڕۆ. بەس یەک ڕسم یەک ڕسم لەگەڵ ئەو کابرایە دەگرم. بڕۆ بابە بڕۆ بابە بە کەسابەتی دەکەم ڕسمی چ چ بڕۆ دەرێ بابی بڕۆ دەرێ. بەس ڕسمێکی لەگە دەگرم. لێی گەڕێ بڕۆ ئەو لاوە وەرە ئەم دیو وەرە ئەم دیو با ڕسمەکە جوان دەرچێت. دەی. قسەکەن لە ناو یەک خۆتان. یەک بڕۆ دانیشتە قسەی یەک چ بکە دانیشتە. کاکە زوو دەی. بەڵێ ئاپۆرای ئاپۆرای هەوادارانی کاک ڕەشید وا لە ڕێگان. خۆشەویستانم هاتوون ڕەسمم دەگەڵ ئەگرن. دانیشکە دانیشکە. دەستان خۆش بێ دەستان خۆش بڕۆ بێ. بڕۆ دەرێ بابە دەست خۆش چ بڕۆ بڕۆ دەرێ بابە. ئەوە بڕۆ ئەوە بڕۆ تەماشا دەرێ. ئەکە بە قوربانێ بم. ئەکە بە قوربانێ بم. ئەمەش داگرم. ئەوەش دانێ ئەوەش دانێ. ئابرووی چی خاتووە شانازیم پێوە ئەکات. وەڵا کاک سەعدی گیان ئاخ وەرە بۆ ڕەشیکەمە وەرە سەیری کە. دەستان خۆش بێ زۆر جوانە. ئەه ئەوە comment. بەڕاستی کابرایەکی زۆر زۆر ڕوح سوک و چروکە ئەو. ئەه چیە؟ ئەه پێیان گوتی چروکی کورە بابە وەڵڵا. سەعدی بۆستە خوا ئاگای لێیە ڕۆژی لە لە مانگەکە سێ عیادە بۆ چاو تەکەیسەوە بۆ خوێنرێتەوە. بۆ خۆیان هەتا ئێوارێ ئەوە بەردەوام بی ئەوەندە شەخسیەتت بایە وردە وردە وەش نامی. ئاه comment ی تر. ها تەمەشا کە تەمەشا. چیە؟ ئەم پیاوە مێردم بوایە. ئێ مێردم بوایە شووی پێکردم. سێ بە سێ جیا ئەبوومەوە لێی. سێ بە سێ. کورە باوکەکەم کورە ڕەشیکەوە. ئەوەتا ئەها ئەواڵێ. وس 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 سەعدی. ئافەرم لەسەر قەڵای هەولێر بکەوێتە خوارەوە ساڵێکی پێ ئەچێ تا بکەوێتە سەر ئەرز. هەی عەمری نەمێنێ پووشم. کورە ئەری کورە نەدما ئەو خودایە نیە ئەو جارەیان ئەمن لێت جیا دەبمەوە هۆز ڕەشیکەوە دەی ڕەشیکەوە کاک کا سادی گیان. کاکە لەگەڵ page ەکەی بخۆم قسەی دەکەم. بەقوربان من لای خۆمان ئەیسڕمەوە کێشە نیە بەس ئەو page انەی تر کاکە 400 دۆلارم داوە پێیان چوار page ە. چەند؟ زۆر 400. باشە ئەمن پارەکەی هەموو دەدەم بەس ئابڕوومان نەچێ. لەسەر حسابی من نا. تەواو بەخۆم دەیدەم بەڵام باش. جارێک کە شتی وا دووبارە نەکەیەوە. بەسەر چاو داوای لێبوردن ئەکەم. کاکە تەلەفۆنێکی لۆ بکە برێ پارەکەت دەدەینێ با لە هەموو page ەکان بیسڕتەوە. ئەلۆ کاران گیان باشی خۆش بی سوپاس ئار وەڵا ئاگام لێیە ئاگام لێیە دەستان خۆش بێ بەس وەڵایی کاکە. ئەوەیەکمان هەیە دوکانەکە بەتەماین بیگۆڕین بۆ دوکانی تورشیات ئینجا ئەبێ ڤیدۆکە بسڕینەوە. نا کورە نە بابە ڕادیۆی چی نا نا کورە کاکە کاک ڕەشی کەی بیدە من بیدە من بیدە من. ئەوە ئەوە خاوەن بابە دوکان بیە کاک بە خۆم من خۆم سەعد دوکان. بەس چێتە تێک بەدە ئەوە شتێک. کاک سەعدی خاوەن دوکانەیە قسە دەگەڵ کا. کاکە برا کوی باشی؟ کاکە بە زۆر داوای لێبوردن دەکەین لە بۆی ئەو ڤیدیۆیە بەدڵمان نەبوو دەگەنە دوکانەکەی دەگۆڕین لۆیە گوتم ئەو ڤیدیۆ بسڕەوە پارەکەشەوە دەیگوت 400 دۆلارە بەسەر چاو لۆ دەنێرین بەس برام بە یەک مەرجی ڤیدیۆیەکی کە هەر ڕەشید تەسویری دەکاتن لە ڤیدیۆکە داوای لێبوردن دەکات و دەبێ ڕادیۆ بوو دەبێ ئەومان لۆ بڵاو بکەی ئەوجا پارەکەی دەنێرین. دەیکەن ئەی باشە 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 ئەی خوداحافیز خوداحافیز کاکە لۆی نییە جەڵتە لێم نەدا هەستا و ڤیدیۆیە بکە. نا بابە ڤیدۆیەکی بۆ خاتری خوا حەیام چۆتەوە حەیام بەریتەوە. کورە دەمەوێ حەیات بکڕمەوە کورە عەزیزەکەم واللە ڕووت نابی بچە ناو خەڵکی سەت کەس بەو دەردەی دەنارێنن هەیە برایەکەی هەیە بابەکەی هەیە نەفەرە چەند ڕۆژێ هەتا ئێوارێ بەس دەپاڕێنەوە دەرێن واز لەو ئیشەی بینە. کورە بۆ خاتری خوا. ناینن. ئەوجا ئەتو پێش ئەوەی حەیات بچیتن ئەمن وتومە هەستە ڤیدیۆکە بکە. نایکەم ڤیدۆ ناکەم وازم لێ بێنە. ڤیدیۆکە بکە بری ڕادیۆ بە قوربانت بم. یەعنی هەستم لەم ڕادیۆ بوو؟ ئەرێ بەخوا لۆ وتومە. باشە یاڵا. بدی یاڵا. شخصیەتی خۆت. با بڕوا. ڤیدۆیەکم کردە خۆم بزانم چی ئەڵێم. کاک ڕەشید گیان. لێ بیکەم یا بەدانیشتوان. ئەلەوێ دائەنیشی سەیری کە. بەڕای تۆ کاک سەعدی وەرەقەیەکی بەدەست نەبێ نووسرابێ بابەت ڕادیۆیان جوان نییە؟ نا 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 لەبەرمە لەبەرمە. بەس ئەم دەمینە وەکو ئەوانەی ها وەکی کەتنە چاک کردیە. ئەیسە بۆ یەکەم سەیری کە تەمسیلەکەت بۆ ئەکەم. لێبردن لە میللەتی دەکەم. سەیری کە ئەوەی کە ئیستا پێت ئەڵێم تۆ دوایی شتەکان بڕۆ. خۆم ئەیکەم. بە غەڵەتی ئەیلێم. پەلێترم بیایە خۆم ئەیکەم. ئەها من کەناوم بۆ نمونە سێرم کە. سەیری کە کاکە سەیری کە برای بەڕێزم. کاک ڕەشید سێرم کە. من کە ناوم ڕەشید فەتحوڵایە دانیشتووی شاری هەولێرم من زۆر پەشیمان بووم داوای لێبوردن لە هەر چوار پارچەی کوردستان ئەکەم بە زۆر ئەو ئیشەیان پێم کرد من خۆم نەخۆشم حەبم هەیە بەڵێ دیارە تکە حەبەکانم نەخواردبوو لە ژێر کاریگەری حەبەکان ئەو کارەیان پێم کرد دووبارە داوای لێبوردن لە هەر چوار پارچەی ئەی کوردستان. نەیخۆی نەیخۆی با قسە بکەم. زۆر جوانە بەخوا. وەرە ئێرە با دەستت دیار بی وەرە. با نەڵێ بە زەخت با نەڵێ بە زەخت پێیان ئا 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 نەڵێ بە زەخت ئەمنیش با دەرنەچم با نەڵێ ئاشت فێری کردی با نەڵێ هەڕەشەی با بڵێ لەسەر. بەخۆی عەقڵی هەبوو ئاه هەرچەند نەبێتی دەی ئاخی بە خۆمان. تۆزێکم بەرێ. یەک دوو دەست ئاو باو بۆ تۆ بڕۆ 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 تۆ بڕۆ. ئاخە تۆ بۆ بکە خۆت غەریب بکە ئای ئافەرم دەرێ دزە گیرایە. یەک دوو action. خۆشەویستانی من زۆر زۆر داوای لێبوردن لە خزمان لە دۆستان لە هاوڕێیان لە ئازیزانم کورە لە هەموو کەس و کارم لە مشتەرێ خۆشەویستەکانم جوملەکان بە تایبەت حاجی خۆشەویستەکان غەڵەتێ بوو کردم هەزار جار داوای لێبوردنەکەم ڕادوێ بوو ئەنجا بێینەوە سەر مەوزوعەکەی خۆم بەڕاستی من باری تەندروستیم تەواو نییە حەپمەیە زەخت و شەکرەمە کە حەپەکان ناخۆم جار بەجارێ ئاوام لێت بە قوربانتان بم. ئەوەی ڕاکرا ئەوەی ڕاکرا یەک کەس بگرێ مێشکم تەواو نییە ئەگەر زوو زوو نییە پەرت دەکەم. جا بۆ سەعدون ئەڵێم شێتم یەکجاری. بڵێم چی بڵێم چی؟ بێ مێشکم تەواو نییە جا بەجا نییە پەرت دەکەم. پەرت دەکەم؟ پەرت دەکەم بێ لێم لێم مەگرە جا بەجا پەخش دەکەم. غەڵەت دەکەم. با. یەک دوو سێ. داوای لێبوردن ئەکەم مێشکم تەواو نییە جار بەجارێ پەرت دەکەم پەخش دەکەم دەیهاوم. کەت کەت تەواو ئافەرین. وەڵایی ئافەرم بەس ئەوە چی سەعدی زۆر زۆر مەمنونی تۆم. ئیشاڵا نییە پاک بیەوە شەخسیەتەکەت لۆ دروست دەبتەوە. عالەمیش کاکە. ئەمە ئەمە نەیکوژم نەیبڕم. خەتای وەیە کاکە ئەمە دەزانی چیە بە قوربانت بم سوپاست دەکەم دوکانەکەی بەجی بێلە نییە حەب بەخۆم نییە بەبێ ئەوەی بێ دوکانی هەفتەی سەدەزاری دەدەمێ. کورە بۆ یەکەم بە 120 بەم ڕەزی بێت تۆ دانیشەوە بە شەق بکە دەرەوە. ئەرێ وەڵا دە بەخوا. پلانی ترم هەیە کاک. وەرە پلانی بۆ چ دا بڕۆ. پلان چی پلان پلان. وەرە ئێرە. بەخوا قابیلتە فەرمی. ئەرێ وەڵا. بەخوا قابیلتە مادەم منی لەو گێژاوە نەجات دا. بەس. بڕۆ بابە بڕۆ. کورە بڕۆ بابە بڕۆ. کورە ئەو منداڵەیە. کورە کاکە ڕسمی ناگری بزانە بزانە چ پەندەکت پێداین. هەی هەوار ئەوەشت بڵاو کردەوە گۆتت ڕادیۆی خەرەکە وازت لێ ناوە. هەر خەتای ئەو بێژ نەبوو ئەوە هاتەوە. بەڵێ بە قورعان برام زۆر زەحمەتە. بەخوا وازی هێناوە. چی دکەی دەست چی؟ خۆ کەی قسەیە دەستی پێکرد تا واز بێنێ؟ وەڵایی نازانم بزانم قسەی لەگەڵ ئەکەم. باشە بەڕێزی باشە بەڕێزی قوربانە بم خواحافیز. کاکە تۆ هاتیەوە؟ وەڵایی ئەڕۆشتمە بۆ ماڵ تەلەفونێکم بۆ هات کۆمپانیایەکە وتی وەڵا کاک ڕەشیمانەوێ بۆ ڕیکلام وتم وازی هێناوە. هەتیو تۆ عاقڵ نابیت؟ ئەڵێ ڕیکلام بۆ ئایسکرێمە کۆمپانیای ئایسکرێمەوە. جا بۆ نامتەوێ تۆ وەکو ئایسکرێم؟ سعرەکەشی بڕۆ 20 دەرێ وەرەقەیە. بڕۆ دەرێ کاچ بە بڕۆ دەرێ. سعرەکەی چەنە؟ 20 وەرەقە. 20 وەرەقە. بڕۆ دەرێ بابە بڕۆ دەرێ. کاکە پێیان بڵێ پێیان بڵێ ڕازیم دەیەم بە تۆ دەیەدەم بە تۆ. کورە کورە حەیانا مەبە کاچ برێ تو لەگە منیش دەکە چیشت بە ڕیکلامیە. کورە تو چ ڕەزیلی کورە. باشە تۆ بۆ نایەڵی کاسبی بکەم؟ کورە ئەو کاچ کاسبی ئی تو دیە کاسبی تو کاکە دیە گیان کاچ سایکەم بە. یان نا؟ نا نا ناکە بڕۆ دەرێ کورە بڕۆ نایکا دەرێ. کاک سادی؟ کورە بڕۆ دەرێ بڕۆ. دەست خۆش. کورە تو چ ڕەزیلی کورە تو بۆ پارەی بە شەرەف مامادەی هەموو شتەکی بکەی. ئاسکرێم هەموو کەسەی خوا بەسە عەیب نییە. بەسە دەی. باش کاکە تەواو. سەعدی. بەڵێ. قسە لەگەڵ کێ دەکەی؟ ئارامت نواند؟ بەڵێ نووست. قسە لەگەڵ کێ دەکەی؟ لەگەڵ برادەرەکەم. ژنە یان پیاوە؟ من برادەری ژنم هەیە؟ هەندێک پیاو هەیتیان وتم لەوانەیە توش. ئەمن؟ هیچ لێ دیتیبا؟ نا دەڵێم چ ئیش دەکا؟ ئیشی جل و بەرگی دەکات. ئی پیاوە نیە ئی ژنە؟ ئی هەردووکی. سەعدی، دەڵێم بۆ ڕۆژێ نان بەی؟ ئیشی جملەیە، بە موفرەد نافرۆشن. ئێ برادەرتە، قابلە تۆ پێ بڵێ بە موفرەدیش دەماندات. ئەرێ دەزانی زۆر پرسیارت کرد. زانایەکان دەڵێن پیاوەکان لە ڕۆژێکا تەنها 10,000 وشەی بەکار دێنن، بەڵام ژنەکان لە یەک ڕۆژدا 20,000 وشەی بەکار دێنن. ئاخر دەزانی لۆ؟ بەڵێ. لەبەرئەوەی کە ئێوەی پیاوان مێشکتان مەشغوڵە یەک قسە ئەبێ دوو جار سێ جار چوار جار بۆتان دووبارە کەنەوە ئەبێتە 20,000 قسە. هەوکە تو چ لە من دەوێتن؟ ئاخ سەعدی ئاخ سەعدی حاجی خەلیلی جیرانمان خەجیجی خان خۆش دەویست وەکی مرد یەک دانە مزگەفتی بە ناوەوە کرد. ئێ کچێ ئێ کچێ وەڵڵا وەبیللای وەتەڵڵای ئەمە لە حاجی خەلیلی باشترە تو خۆشتر دەوێت. کۆ چمان دی چیە؟ ئێ نەمردی کاکە وەڵڵا عار عازرە پارە عازرە بەس کاکە مردنەکە تاخیر بووە. حەز لێ بمرم سەعدی؟ نا مەبەستم لە قسەی دێ حەیرانێ تۆ بخۆت باوە دەرێ. سەعدی یەعنی چاوەڕێ بێ تخوا سەعدی ئەوە قسەی تۆ دەکەی؟ ئەتوو بابەتت کردەوە دەرێ حاجی خەلیل مزگەفتی بە ناوی خەجیجی کردیە ئیدی یەڵە وەڵڵەهی عاردم حازرە پارە حازرە توش بمری بە ناوت دەکەم کاکە قسەشی خراپم کردیە بەس نامری کاکە. سەعدی قسە زۆر زۆر ڕەقە. ئافرەت بە قسەیەکی خۆشی پیاوەکەی ماندووبوونی هەموو ڕۆژەکەی بیر دەچێتەوە بەڵام پیاوان بە قسەی خۆشی هەر ژنێک لە بیریان دەچێتەوە خێزانیشیان هەیە. نا نا هەموو پیاوەک وەنیە و بوختانان بە پیاوان مەکە بەس. وەڵا هەندەک پیاو ئەگەر ئیمانی زەعیف بێ حەزی لەناو ژنانە ئیمانی بە قوەتە چارەکەی دێنێ و شەڕەکەی تەواو دەکا. دەزانی قسەی زۆر بە قوەت دەکەی ها پێم برێ ئەو قسە بە قوەتانە لە کێ فێر بووی؟ من هەمیشە قسەی بە قوەت دەکەم بەس جەنابت گوێ ڕاناگری. با با گوێ دەگرم بەس هەر کاتەک دێی ئیشم نیە تێک دەری کاکە ئیشم هەیە. تخوا سەعدی تۆ منت خۆش دەوێ؟ ئەرێ وەڵڵا تم خۆش دەوێ یانی هەستت پێ نەکردیە؟ چەندە؟ چەندە؟ هەندی نێرە هەندی دنیایەک. ئەرێ وەڵڵا جانە خۆشم دەوێ. سەعدی؟ بەڵێ. ڕۆژی لەدایک بوونم کەنجینەیە؟ پرسیارە خەتەرەکە دەستی پێ کرد. لۆم دەزانم مەغریبێ چم خواردیە تا بزانم عید میلادی تو چ کەنجی نیە چوزانم خوای گەورە دەزانێ. خوای گەورە هەموو شتێک دەزانێ بەڵام جەنابت دەبێ عید میلادی من بزانی مادەم خۆشت دەوێم. عید میلاد چ پەیوەندی بە خۆشەویستی هەیە؟ خۆشەویستی ئەوەیە کە هەموو ڕۆژی لە بۆی دووپات بکەوێ نەک ساڵێ جارەک. گوڵ و مڵ و ئەوانە هیچ لە گۆڕێ نییە. خۆشەویستی ڕاستەقینە ئەوەیە ڕۆژانە حورمەتی بگری، خزمەتی بکەی، پێداویستەکانت جێبەجێ بکەم هەر ئەوەندەیە بابم کوڕە ژیان. گوڵ بۆ خۆت بەس بزانە کەینجێ لە دایک بووم. ئێوە چوزانم نەفرەت لەو ڕۆژەی کە کێ چوزانم هەر لێگەر شێتت کردم. کاکە وازم لێ بینە ئیشم هەیە. ئیشی چت هەیە؟ یەعنی ئەو ڕۆژەی من لەدایک بووم نەفرەت بێ سەعدی؟ وەلە نا نا دەرێم نەفرەت لەو بێشکەی من بینیە کە هیچی تێدا نەما شتم لەبیر دەچیت. بەداخەوە بەداخەوە ڕۆژی لەدایک بوونی من نازانی سەعدی. کاکە وازم لێ دێنی ئەتوو وازم لێ دێنی کاکە نازانم چوزانم عید میلاد تو کەنجینەیە وازم لێ بینە شێتت کردم بەسە هەی. وەرە پیاوی خۆت بێ نەزانی عید میلادت کەنجینەیە. لیمۆ. ڕۆحم چوو ڕەبی ڕۆحم چێ بۆ ئاواییتە ژوورەوە. حەیرانی لۆ دەترسێی؟ گۆتم با سوعبەتەچ لەگە بکەم کوی؟ باشم. لیمۆ های لیمۆ لیمۆ شیرازی وەچە لیمۆ لۆ دەموچاوی خۆت پێک دادایە؟ کاتێک کە پرسیارێک وەڵامەکەشی زانی تر بۆ ئەوپرسیت؟ ئێ کچێ وەڵڵاهی وەڵامەکەی بزانم نیە کو پرسیارت لێ دەکەم خۆ من شێت نیمە. یەعنی نازانیت؟ ناوەڵڵا لۆ خێر چ بووە باسی هیچ شتەکت نەکردیە؟ نا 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 ئێستا ئێمە سەر پرسیارەکان. پرسیارەکەی چ؟ مێژووی عایلەکەمان. بەزمەکەیە مێژوو عایلەکەم هەموو لەبەر و پێناوی دیسان لێم بپرسیەوە. ئاوا. ئەدی چیە؟ دەست پێکەین. ڕۆژی یەکتر ناسینی من و تۆ کەی بوو؟ هەشتی حەفت. ئەی یەکەم ڕۆژ کە هەدێت بۆ ئێمە؟ 30. ڕۆژی لەدایکبوونی دایکم؟ 4 5. ئەی ڕۆژی لەدایکبوونی کاکم؟ 6 7. سەعدی ئەوە چیە بەدەستەوە؟ ئەوە تۆ نووسیوتەتەوە؟ وتم دایمەن وەبی لە بیرم بی. ئا لە بیرتە ئەوە نییە؟ ژیان ناخۆشە جاری وایە بەشە شتی لە بیر دەکاتن. گوتم نییە وەبی هەموو ڕۆژێ نییە بیخوێنمەوە جارێ. باشە ئەوانە قەی ناکا بەس شتێکی گرنگە لە بیر چووە ئینجا منیش ئێستا بپرسە بپرسە هەموو لەبەرە حەز دەکەی دی بپرسە هەموو لەبەرە دی. نا نا ئەوانەو لێ ناپرسمەوە. ڕۆژە عیدی زەواجمان کەیە؟ هەموو ڕۆژێ ڕۆژی عیدی زەواجە. نا نا نا. هەموو ڕۆژێ ڕۆژی هاوسەرگیریە. جانەکەم یەعنی ئەتوو دەتەوێ یەک ڕۆژی دابنێ لە بۆ خۆشەویستی هاوسەرگیری دەبێ هەموو ڕۆژێ یەکتریمان خۆش بوێ. سەعدی فێڵم لێ ئەکەیت ڕۆژی عیدی زەواجی من و تۆ کەیە؟ دەی نا سەیری ئەڵقەکەشە ناکەیت کەیە؟ ئەبێ خۆ بیرەکەوێتەوە. وەڵاهی نیە بۆ خودای نیە مێشکم هەم ماندیە هەم ماندیە کاکە لەبە کاسبی کاسبی لۆ بۆ دەکەم ئەگەر نا کۆ ڕۆژەم لەبیر دەچیتن. وایە ئەمڕۆ چەنی مانگە؟ ئەمڕۆ دەی مانگێیە. ئەی بەیانی؟ 11. شوکر بیری کەوتەوە. سبەینێ ڕۆژی عید زەواجمانە حەیرانی کو من ئەو جارەش کە غەڵەتی وا دەکەم ئەو ڕۆژەم لەبیر بچی قەت لەبیرم ناچی تەواو چەقی. خۆم بیرم خستیتەوە. 11 8 ڕۆژی خۆشەویستی من و نازدار حەیرانێ 11 8 ئەو ڕۆژە خۆشەی کە من بە تۆ گەیشتم. تەواو دەبی سوپرایزێکی گەورەت لۆ بکەم نیە قەرەبووت لۆ دەکەمەوە. چیم بۆ ئەکەیت؟ دەبی سوپرایز بیتن نابێ سوپرایز باس بکرێ. ئاڵتون؟ کەنجین هینام یەکسەر دەزانی. ئێ دە تەواو چاوەڕێکەم بەیانی سوپرایزێکی تایبەتم بۆ بکەی. حەیرانی بم. عید میلادی من نازانی؟ خوایە تەلەفون بۆ چێ بکەم دەردە دڵی لەگەڵ بکەم کاکم. ئەلۆ کاکە. بەڵێ هەنار. چۆنی کاکە گیان؟ وەڵا باشم، خێرە بەو شەوە تەلەفۆن کردیە؟ کاکە سەعدی عید میلادی منی بیر چۆتەوە. توخوا ئەوە قسەیە بەو نیوە شەوە خەوت لێ تێکدایمە ئەوجا عید میلاد کەنجی مەوزوعە. کاکە. زانایەکان دەڵێن. باسی زانا و مانایان نەکەی بەو شێوەی جەوم تێک مەدە قوربانت بم خەوم دێت واز بینە دوایش خۆشەویستی پەیوەندی بە عید میلادەوە نیە. کاکە دەبێ بزانێ هەموو پیاوێک دەبێ بزانێ عید میلادی ژنەکەی. خوشکم وەڵاهی و بیلاهی و تلاهی نە عید میلادی شیرین دەزانم نە عید میلادی خۆشم. ئەخر بۆیە لێت جیا بۆوە. وس بە کچێ قەپات کە قەپات کە. دە بڕۆ تۆش بۆ دەردە دڵ نابی. خوایە تەلەفون بۆ کێ بکەم. سروە کورە سروە بەس سروە گوێم لێ دەگرێ لە سروە زیاتر کێ گوێم لێ ئەگرێ. دە هەڵیگرە سروە مەعەدەل مۆبایل لە دەستتە بۆ هەڵی ناگری. ئەلۆ چۆنی سروە گیان باشی بۆ دڵتەنگم کوڕە سەعدی ڕۆژی لەدایکبوونی منی بیر چۆتەوە تاریخەکەشی ئەزانی چەند جوانە هیچ هیچ منی لەبیر نەماوە ئیهمالی کردووم کوڕە سروە گیان بەخوا ئەوەنە ئیهمالە ئەوەندە ئیهمالە گرنگی بە هیچ شتێک نادا لە ماڵەوە هیچ سروە. زانایەکان دەڵێ ئیشت هەیە؟ دە بڕۆ باشە بڕۆ ئیشت بکە دەی. لەگەڵ وەشم نەکرد دەردە دڵ لەگەڵ کێ بکەم لەگەڵ کێ بیکەم. ئەوە چ دەکەی لێرە؟ بۆ خۆم دەرد و دڵ لەگەڵ هاوڕێکانم دەکەم تۆ عید میلادی منت بیر چۆتەوە. چی عید میلادەک ئەوەی دێنی خەڵکی ئیزعاج بکەی هەستە و زرکەم لە بۆ وتی کە هەستە عید میلاد عید میلاد هەستە و زرکەم لە وتی کە. دلیش. بەڵێ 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 ژمارەکەی منە بەڵێ مدیری ئیعلامی ئەوم. ڕیکلام؟ بۆ چ شتێک بەڕێز؟ کلێنس؟ نا بەخوا. پانزە وەرەقە؟ نا بەخوا نایکا. باوڕکە دوو کۆمپانیای تر لەخەت بوونە هەر ڕەفزمان داوە. کۆمپانیایەکی قەڵەمجاف لەگەڵ براندێکی ڕیبات. نا بەخوا هەر هەر بەو پارانەش نایکا. نا بەخوا داوای لێبوردن ئەکەین بەڕێز ئەزیزی قوربانم خوافیز خوافیز وەرە زەلام ڕسق تو کێ بووە سامەش ناکەی تەلەفۆنەکە خفلێت و چیت لەش ڕسقەکەی لە من کرد و با تۆزێ تاخیر بێ وانە لێ حسابم بۆ ئەکا بەڵێ. ئەوە لۆ وا بە بێتاقەتی دەرێی بەرێ پێژان کوی. هیچ باش نیم. پەکوو ڕۆژێ هەتا ئێوارێ دەرێ باش نیمە. بێژەن ئەوە لە کێی؟ وەڵا لە ماڵم کاک سەعدی ئەوەتا من لەو جاوە جوابی تەلەفونە دەمەوە ئەو ئیشە جوانەت لێمان کرد ئەوەتا کۆمپانیایەک تەلەفونی کرد ئەڵێ کاک ڕەشیدمان هەیە بۆ ڕیکلامی کلێنس. لا حول ولا قوە الا باللە دیسان هاتەوە سەر مەوزوعەکەی چاوەکەم وازمان لێ بینە کورە و بابەتەی قەپات کە دیسان با حەیامان نەچێ. کورە کاکە بۆ حەیای تۆ با ئەو بە قسەی تۆ کا پێنج وەرەقەت ئەدا پێی پێنجیشیت بۆ خۆت هەڵەگرت کاکە پێنجیشت بدایە بە من. ها بزنە قوتە ئەوە برێ لە بە خۆتە دەتەوێ ببیە مدیر ئەعمالی و ئەتوو ئیستفادەشی لێ بکەی و حەیایەکەی وی بڕوا و بەڕچی توش گەرم بیتن ئەتوو واز لە مۆزعی بینە لە بۆ شتەچکە تەلەفۆنم کردیە. فەرموو چیە بزانم. ئەمڕۆ یادی هاوسەرگیری من و لیمۆیە. ئێ بەخۆشی بێ. بێژەن گیان چەند جارەکە تەلەفۆن لە بۆ لیمۆی دەکەم جواب ناداتەوە بڵێ شتەکی لەبیر کردیە چیتۆ مارێ هەندەک ئیشی هەیە و یەکسەر دێمەوە و دەست بە ئاهەنگەکەی دەکەین ئەوجا گۆتم گە ئاگەداری بکەیەوە. باشە باش با بیبینم پێڵێم. باشە دەی خواحافیز. خواحافیز. تەماشای زیبات دەکەم کە بزانە خوار نییە. ئەو بۆچی خۆت ئاوا ڕازاندۆتەوە؟ چێدە ئیشم هەیە شەکرە خواردنی برادەرەکی هەیە کوڕەکەی ژنی دێنی ئەرێ وەڵا. چیت دەویست؟ گۆتم ڕیباتەکەم خوار نییە. نا ڕێکە تەواوە. ئەدی کوا سویجەکەم؟ وەڵا دەهام بردی. کورە بابە من ئیشم هەیە دەهام چێوەی برد. وەڵا دەهام وتی ئیشێکم هەیە ئێستا دێمەوە بردی و وتی ئێستا دێمەوە. تاکید ئێستا دێتەوە؟ ئا دانیشە تا دێتەوە. ئەی هەوا وای دەنێ دام سیارە چی بکڕبایە لە کۆرە ببی برباوە. وەڵاهی وتی ئیشێکی سەریعم پێیەتی هەناردەی بەم و دێمە وتم باشە. لا حول ولا قوة الا باللە. ئەرێ وەڵا. ئەرێ برێ سەعدیە تو لۆ هاتیەوە جلەکانت چ عەیبی هەبووە هاتیەوە توشی ئەو مشکلەی بووی. سلام علیکم. علیکم السلام و رحمة اللە و برکات دام و چی هینایت؟ سەعدی یەکەم جار ببورە کە سیارەکەم برد ئەوە دیارە سەعدی گوڵ لۆ هینای. من؟ ئەناو سیارەم لۆ چێ هینای لۆ تو هینای. بۆ من هێناوە؟ ئەرێ واللە ئەرێ واللە ئەرێ واللە بەس سوپرایزەکەت لۆ کەشف بکە. وەڵی ئەوە اللە نەمزانی بەڕاستی سپرایزەکەم لێ تێکدا. ئەرێ واللە سەعدی بۆ منت کڕیوە؟ ڕاوەستم هەڵڵا وابی دەمویست بە سپرایز لۆ بینم کەشفت کرد. ئێستاش سپرایز تۆ ئەو گوڵەی بوو. ئەرێ بۆ بتەمێ بۆ؟ ئەرێ سەعدی دەرێ گەڕێ گوڵەکەت لۆ وی هینیە لۆ لێ وەردەگرم. اللە ئەرێ ئەو گوڵە زۆر جوانە زۆر. نامەشی بۆ نووسیوە. ئافەرین سەعدی موسپرازەکان لێک جوانترن. ئەرێ وەڵڵا هەتە بینە کاکە بە خۆم دەخوێنمەوە. نا نا خۆم حەزەکەم ئەها دەها باوەڕ بکە نی ئێستاکە بە شێوەی شاعیرانە ئەمن دەیخوێنمەوە. دەلێ گەڕێ با بە درێوی بی. ئەمن دەخوێنمەوە. با بە درێوی بی سەعدی با بە درێوی بی. باشە کاکە باشە. یا. بۆ جوانترین کەسی ژیانم. ئەی بە قوربانت بم چەند خۆشم دەوێی چەند خۆشم دەوێی. لیمۆی دڵم. لیمۆی چی؟ لیمۆ چییە؟ نازانم نازانیتن. چ نازانم؟ ئەی ئەوە کاتی خۆی هیچ مشکلەی هەبوو با بڵێن نییە زاکرەی زەعیفی شتی لەبیر بکا؟ نا شتەوە نازانیە. هەنار لەبیرت کرد؟ لەبیرتە ئەو کاتە کە یەکتریمان دەناسی و چی شیعرت بۆ دەنووسی دەمگوت لیمۆی دڵم؟ نا وەڵڵا بە حەیاتی وەی بە من نەگوتووە. بە حەیاتی خۆم جێم لەو وشەیە نەبووە سەعدی. لۆ بابی من ئەو کاتی لاواز بوو لاواز پێم دەگۆت لیمۆ وەکو لیمۆی لاوازی. چ بیرکەوە دەخوان وێ ئەوە نیە؟ بەخوا کاکە بە بیرم نایێ. کا لیمۆ لاوازە؟ گوتی ئەوەی نایەنم تەماشای گەردەنی کە. دەرێم گەردەنی وەکو لیمۆیە زەردە ئەدی حەیرانی بم دەهەمە چونکە لە ژنانی گەلەک ژنانی نییە جێ لە قسەی من ڕاگرتیە کورە کاکە بڕۆی نییە ئێواری نامەکەتان و دەخینەوە. ئێ دەڕاست با بزانم. ئازە خیندێ وا بر تەواوی کە. ژیانەکەم نەک یەک ساڵ ئینشاڵڵا یادی 1000 ساڵە دەکەینەوە یەک ساڵی چ؟ کاکە کا ساڵێکە 11 ساڵە زەواجم کردو کوڕەکەم 10 ساڵە. سەعدی زاکرەت تێک چووە؟ دام دامە گولوه غەریبن دام هەنارم ئەوەندە خۆش دەوێت لەکەم وە دەزانم دوونی هاوسەرگیریم لەگەر کردیە کورە وەڵڵاهی نییە چ زوو بۆ 11 تخوا 11 سارە لە خۆشم دەوێ بزانە بزانە وەخت کو دەڕوە زەمەن کو دەڕوە ئەڵڵا دەبا بیخوێنەوە. دوێنێ بوو دوێنێ حەیرانی وەڵڵاهی ئەوە دوو جار ئاگاداری لێ بکەین. بەو بۆنەوەیە لەو ڕێستورانەی کە یەکترمان تێدا ناسی. ئێمە لە ڕێستوران یەکترمان ناسی؟ دوو یەکترمان نەناسی جانە. ڕاوەستە هەنار لەسەر خۆشەویستی وتمانە کرد؟ نا بەخوا کاکە کاکە بەخوا شتی وا ڕووی نەداوە. کورە زۆر سەیرن ها. کورە ئەدی لە پاش زەواجی نەچنی ڕێستۆرانتەکەی لەوێ شعرێکی بۆ گۆتی. بابا کاکە وەڵا پاش زەواج زۆر ئەرێ زوو برێ خەریک بوو توڕە بووم. ئەدی کاچی بێت لەبینە تەواو تەواو. ڕاستە ماوە ماوە. چەند حەزی لە لە سەریع بە سەریع. لەوێ ماسیە تایبەتەکەت بۆ داوا دەکەم. هەنار ئەتۆ هەموو جار دەرێ حەساسیم هەیە بە ماسی ماسی ناخۆم. بەخوا دەم لە ماسی نادەم من حەساسیەتم هەیە ماسی چی؟ نووسرایە ماسیەکە لە بۆ تو داوا دەکەم یا لە بۆ خۆم ها؟ نووسێ بۆت داوا دەکەم. کورە بابە دەرێم لۆ خۆم داوا دەکەم لۆ توش هەرچی دەخۆی بخۆ چونکە من دایمەن حەزم لە ڕێستۆرانتە چێ ماسی لێ بیتن چونکە ئەمن بەبێ ماسی بەڕاستی هەفتەی دوو جار ماسی دەخۆم. ماسی لەگەر گیانم تێکەڵ بووە لەگەر خوێنم تێکەڵ بووە ئەدی ئەدی بە غەڵەت تێمەگە ها. بەڵام گیانەکەم برا ڕەزا گرانەکەت نابەین لەگەڵ خۆمان. سەعدی ڕزام گرانە قسەی حەق برێ ئەتۆ قسەیە چییە؟ سەعدی جوابم دەوە. گوتم ڕەزا گران. چ نووسریا دووبارەی کەوە. برا یان کوڕ؟ نووسریا برا. جوان بخینەوە جوان. بخینەوە نازانم خوێندەواریم نییە. نووسراوە کوڕەکە. کوڕەکە یانی زانی چی مەبەستم ئارامە زانی لۆ و ئارام جەرگی منە بەس کاکە. لەوێ دەری نییە زۆر شەیتانە هار و هازادی دەکا و زۆر ڕۆمانسیەمانی تێک دەدات. چوو بە جوانی بخینەوە نازان بخینەوە زۆر تۆ. دام هەردوو چاوی منە ئەتۆ ڕابەری منی ئەتۆ تاجێ سەری منی. چاوت ماچ دەکەم سەعدی خۆشم دەوێی بشم بورە سپرایزەکەم لێ تێک دای ئەوڕۆ. ئەدی نا نا ئەو شتانە هەر دەبی ئەو شتانە هەر دەبی ئەوە برادەرەکەم کوڕەکەی ژنی دێنی دەبی زوو بچمە وێندەری عەی با چاوەڕێم دەکەن ئەوجا ئەمن دەڕۆم. ئەی گوڵەکە بۆ کوێ دەبێ گوڵەکەی بابە گوڵەکە سەعدی ئەمن دەڕۆم ئیشم زۆرە باشە ئەوڕۆ باشت لێ تێک چوە نازانم مەسەلە چیە. وەرە وەڵڵا هەر لێم تێک دەچی دە باشە دێ دە باشە. کاک چاوت ماچ دەکەم. چاوەکەم. دەی هەنار گیان. دەی خوا لەگەڵ کاکە گیان. سەر چاو حەیرانی بی سەر چاو سەر چاو ئەمن دەڕۆم. سەعدی گیان. جانە. دەستت خۆش بێ بۆ گوڵەکە. سەلامەت بی یاڕەبی. یەک شت. دەستت خۆش بێ بۆ سوپرایز دەکرد بەس یەک شت هەبوو زۆر عەیب بوو موسیبەت برا ڕەزا گرانە کرد. کورە دەزانی چیە داهان بوو لەگەمە بێت. وەڵاهی نیە بەڕاست لەگە داهان بوو باش بۆ تش نیە سوپاست دەکەم گۆڕیت کردە کوڕەکەمان. ئێ چ بکەم دەستت خۆش بێ گیانەکەم. شەوێ دەچینە کامە ڕێستوران؟ حەیرانی شەوێ نا. ئەدی؟ سبەینێ. کو دەبی؟ بزانین چیە جەو خۆش نیە ڕۆژیش کە دەچین. نا وەڵا ئەو شۆ دەبێ بچین ئەو شۆ دیاریەکەت داوە ئەو شۆش دەچین بۆ ئەوێ. حەیرانی بم خۆ ڕۆژ نەبڕایە سبەی شەوێ دەچین. دووسبەی شەوێ دەچین. نەخێر دووری مەخەرەوە سەعدی. زانی چیە ئەو هەفتەیە گرینگە و کابرایە لە بازاڕەکەی چەند ساڵە لەگەڵ من ئیش دەکات ڕەحیبە دەبی لە خۆشیەکان لەگەل یەک بین. ئێ تەواو بۆ شەوێ تەواو دەبێ بڕۆ زوو بگەڕێوە. حەیرانی بم لە بۆ سبەینێ خواحافیز. سەرچاو. ئەی خوا سەعدی منی چەند خۆشەوێ. پیاوی دوو ژنە جەرگی کونکونە یان گوپی خرپنە بزانین سەعدی کامیانە. ئەی وەی لەو هەوڵایە ئەم جارە چی قەومایە لە نێوان دوو ژندا سەعدی خاوی نەمایە. سەعدی داماو سەعدی چەندە بەدبەختی سەعدی گلەیی لە کەس مەکە بۆ کردت بە دوو سەعدی. ئەی وەی لەو هەڵڵایە ئەم جارە چی قەومایە لە نێوان دوو ژندا سەعدی خاوی نەمایە. سەعدی داماو سەعدی چەندە بەدبەختی سەعدی گلەیی لە کەس مەکە بۆ کردت بە دوو سەعدی. دوو ئەڵقە و یەک پەنجە قبوڵی کە ئەم وەزعە لە شەڕی ئەم و ئەودا قەت چا نابێ ئەم وەزعە وایە بۆی بکەی چارە و سەعدی زۆر نالەبارە و لە بەرامبەر ئەم و ئەو سەعدی زۆر شەرمەزارە و. ئێستە زانیتان سەعدی جەرگی کونکونە یان گوپی خرپنە.